ئەم کۆمنتە لەسەر دوو ڤیدۆ نووسرابوو هەر هەمان کەس نووسیوێتی نازە لە بواری سەربازیە ئیشەکە نا پرسیارێکی کردوو بە سەر سوڕمانی شەوە ئەڵێت لە یاسای سەربازیدا زۆرترین وەرزش ڕاکردنە لە شێوەی ماراسۆن واتە ماراتۆن کە بە کوردی وابزانم هەڵوڕێی نووسیوە هەڵوڕێی پێڵێن بۆ ئەوەی سەربازەکان توانای جەستەیی و ماسولکەی و لیاقەیان باش بێت و ئەمە خۆی جوابی پرسیارەکەی خۆتە کراوتێتەوە چست و چالاک بن بەڵام و ماسولکەی لێ دەرکە لە جوابەکە کەچی بەڕێزت ئەڵێ هەڵوڕە چوری ئەسووتێنێت و بەڵێ وتومە چوری ئەسووتێنێت ماسولکە لە ناو نەموو تۆ ماسولکە لە ناو ئەبابی زەبت بەڵام تومەت ماسولکە زیانەکە یاخود جەستە کەمی ئەکاتەوە کەمکردنەوە مانای لە ناوبرنی ماسولکە نایەت بەڵکو لە ڕووی حەجمەوە بچووکتر دەرەکەی وتم بەڵام لە ڕووی هێزەوە خۆی مێنێتەوە کەواتە بۆ چوونی بەڕێزت پێچەوانەی ڕاکردنە سەربازیەکانە کە لە زۆربەی وڵاتان گرنگی پێ ئەدرێت بەڵی بۆ چوونی من پێچەوانێ و ڕاستیانەیە کە سەربازەکان ئیشی بووەکە واتە ئەویش بەدەستهێنانی ماسولکەیەکی زۆرە و لە هەمان کاتا لیاقە باشکردن لیاقە باشکردن و بەدەستهێنانی ماسولکەی زۆر دووشتی جیاوازن دووشتی دژەیەکن بۆ کەسێک کە ماسولکەی زۆر بێت شەرت نییە بڵێ لیاقەی باشە بگرە ماسولکە کەسەکە تەمەڵ ئەکات کەسێک کە لیاقەی باش بێت پێویست بۆ ناکە ماسولکەی زۆری هەبێت لەبەر ئەوەی تۆ بۆ نمونە دەوڵەتی تۆ سەربازێکی بۆ چییە ئەگەر 100 کیلۆ ماسولکەی لەگەڵ خۆیان هەڵگرتە بێت ئەمە هەر بۆ نمونە ناڵێم 100 کیلۆ ماسولکە بۆ نمونە با بڵێن 70 کیلۆ ماسولکەی پێوە بێ دەستەی و کەسێکی زەخم و کەتە دەرکەوێت بەڵام تو ئەم سەربازە و بۆ چییە ئەگەر نەتوانێت 3 کیلۆمەتر ڕابکە یاخود دوای 3 کیلۆمەتر ڕاکردن مریشکێکی بێ یاخود دوای بۆ هەموو ژەمە خۆراکێک هەشتا بۆ نمونە 80 گرام پرۆتینی بێت تۆ وڵاتەکەت سەربازێکی وای بۆ چییە تۆ وڵاتی تۆ سەربازێکی ئەوێت کە بتوانێت بە 15 کیلۆمەتر بۆ 20 کیلۆمەتر بتوانێت ڕابکات و بە کەمترین خواردن بژیت بۆ ئەوەی کە لە ڕووی ئیقتیسادیەوە بۆ مەسرفی سەربازەکانە زۆر نەکەوێت لەسەر وەکو مەسروف زۆر نەکەوێت لەسەر دەوڵەت چونکە ئەمە یەک نەفەر و دوو نەفەر نییە کە تۆ خواردنیان بووەکەی بۆ نمونە چەند هەزار نەفەرێکە و فەرقەکە زۆر زۆر گەورەترە لەوەی کە تۆ بیری لێ ئەکەیتەوانێت بۆ نمونە تۆ پۆلیسێکت بۆ چییە 15 کیلۆمەتر ڕابکە بەڵام قوەتی ئەوەی نەبێت کە کەسێک کە دزی ئەکات قوەتی ئەوەی نەبێت کە باوەشێکی پێ بکە و بیرێ لە جێگەی خۆیان یعنی ئەمە دووشتی جیاوازە تۆ لە حاڵەتێکە کە ئەتوێ پۆلیس پەروەردە بکەیت ئەتوێ پۆلیسەکە بە هێز و ماسولکێکی زۆرەوە پەروەردە بکەیت لە حاڵەتێکە کە ئەتوێ سەربازێک پەروەردە بکەیت ئەتەوێت سەربازەکە وا پەروەردە بکەیت کە بۆ ماوەیەکی زۆر بتوانێت زۆرترین حەرەکە بکا بە پێی و کەمترین تاقەی بوێت لەبەر ئەوەی لە کاتی جەنگە هەموو کاتێک خواردن دەست ناکرێت و حسابی پۆلیسی جیایە و حسابی جەنگ جیایە حسابی سەربازی جیایە بۆیە بە دوو سیستمی جیاوازە تۆ ناتوانی یاری ئاسنبەی بە سەربازێک بەڵام ئەتوانی یاری ئاسنبەی بە پۆلیسێک یاخود ئەتوانی یاری ئاسنبەی بە کەسێک کە لە ئاسایش لە هێزی ئاسایشیشەکە بەڵام ناتوانی وەکو سەربازێک تەمرین بە هێزی ئاسایش بکەیت یاخود تەمرین بە هێزی بۆ نمونە هێزی دژە تیرۆری پێڵێن یاخود هێزی پۆلیسی پێڵێن ناتوانی وەکو سەربازێک تەمرین بەمانە وەرزش بەمانە بکەیت لەبەر ئەوەی بۆ نمونە پۆلیس و دژە تیرۆر و هێزی ئاسایش پێویستیان بە بوونی ماسولکە هەیە لەبەرەوەی هەندێک جار شەڕی دەستەویەخە ئەکەن بەڵام تۆ سەربازێک شەڕی دەستەویەخەی پێ ناکەیش تۆ سەربازێک سیلاحی پێیە چەکی پێیە پێویست بەوە ناکە ماسولکێکی زۆری هەبێت سێ زەلامە بۆ بابە عەرزە پێویست بەوە کات کە لیاقەیەکی باشی هەبێت بتوانێت لە شوێنێکەوە بۆ شوێنێکی کە بە خێرایی نەقەڵ بێت و زۆرترین ماوە نەقەڵ بێت و کۆنتڕۆڵی زۆرترین منتیقەت بۆ بکات لە ماوەیەکی کورتە و بەبێ ئەوەی مەسرفێکی زیای کەسەکە بکەوێت لەسەرێت تۆ بۆ نمونە هەموو ئەو خواردنە سەربازیانەی کە هەیە لە جێشی هەموو وڵاتەکانە لە چی پێکهاتووە پێکهاتووە بۆ نمونە ماسێکی قوتووە یاخود گۆشتی بەرازی قوتووە قوتوویەک یا دوو قوتووی تایە لەگەڵ هەنێک بسکیتی نانە ئەویش 5-6 بسکیتی نانی بچووکە لەگەڵ قوتوویەک مرەبایە قاوە ئەگەر قاوی لەگەڵا بیاخود چای لەگەڵا بێ ئەم شتانەی لەگەڵ ئاخۆنەوە ئەمە هەندێک جار ئەم خواردنە ئەم ژەمی سەربازیە بۆ کاملی ڕۆژەکە حسابی بۆ کراوە بۆ سەربازەکە تۆ ناتوانی وەکو یاریزانێکی ئاسنیاوەکو یاخود بە کەسێکی هێزی ئاسایش یاخود بە کەسێکی هێزی پۆلیس ئەم خواردنەی بیتێت بەڵام ئەتوانی بە سەربازێک ئەم خواردنە بیت ئەبێ وا سەرباز پەروەردە بکەیت کە بتوانیت بۆ نمونە بەو بڕەخواردنە ماوەی ڕۆژێک پێی بژی ئەمەیە جیاوازی نێوان ماراتۆن و لەگەڵ وەرزشی یاری ئاسن بەڵێ
منو تو ما ماراتون حجمی محصول که بچوکه که تو لبر اوی که تو جسمت واخو رای هنید که تو همو روشک و همو حفته یک یا خود حفته چند روشک امو ارزش قرصه بم لشه اکید ام لشه وایلید الید من همو محصول که یم بچی بخیوه کرید که ام جسمه حال بگرید و ام همو را کردن بکر پیویست حجمی هم جسمه بچوک بکرید و پیویست حجمی هم جسمه پیوسته ام جسم الان روی وزن و کم بیاد و حتی او که زودترین ما و بتواند بردوام بید بوی جسمی تو هم شیوان از بیره که تو هر روی سروشتی شو بیری لیب که تو ها یعنی پیویست بو نکم من لسر ویدو یک اما رون کردنو اوان زوری بمید بلام هر روی سروشتی شو بیری لیب که تو ها لبر او دلنیاب لوی که پیاموتی وشتیش دلنیانه بملی طبعا ویدو لسر نکم من نعم است فیدیویی که دست به کم دوای شش ماهی که آقای هندیک راهی نیک دوای شش ماهی که نظامی که آبیا بولم نخونه ولع و دروبو یا خود و راز نبو اما امکان لبرو مسئولیتی صحیح و کور لفیدیو هانی پیشتر آبیا میتونن و مسئولیتی صحیح به دعای لوردت هیچ تیغل موضوع نگوره پیم خوش وام رون کردن و بام بوی که هندیک لخلق با غلطی نگاه و تا خودن لکومنت کن عبینن فیدیوی زور زورمیه به جوانی رونی بکم و هندیک زور زور دست خوشی که ولی زور زور به جوانی رون نکرد و زور زور به واشی تیگشتم بلام هندیک شی هر تیا هیه که آنوسن مبستکت رون نیه یا خود مبستکت اون نگیش واضح نبو و هندیکی شی الان فیدیو کان زور زور درود دیجش من که او تا که فیدیوی اون درود دیجش کم که او پیالان درود دیجش یش تا هندیک ازی هر تیا نگالی اینجا نزنم به شوازک کسا کان تیپ گیرم بوی هیوادارم اگر لجاریک شاتی نگشتی جاریک که فیدیو کلی برو هر تیگی یوای کاتی خوش بو همو لایک و اپم درنگانی شو ویدیویم کرد لبرو کامنت هم بینی و کامنت هم بینی که جبینم خمتن نبی و آنی کش ویدیوی لسرکم خواهتن نبیم.